کتێب و نامیلکە و پەرتووکی هەیە لە بواری پەروەردەی منداڵەوە خزمەتێکی بەرچاوی کردووە لە ناوەندەکانی خوێندن بە تایبەت خوێندنی سەتایی و پێش مەکتتەبیش سانە کە پێوترێ ڕەوزە و دایەنگە و حەزانە یعنی لەو کاتەوە ئەم میوانەی ئەم ڕۆمانە مامۆسا ئازیزە خزمەتی کردووە بە پەروەردەی منداڵ و بە پەروەردەیەکی دروست کە بتوانین منداڵێک یاخود منداڵێکی پەروەردە دروست لە نێو کۆمەڵگەکەمانە هەبێت کە ئەویش مامۆسا ئەمین سەپانە کە ماوەی چەندین ساڵە ئەگەر ئێمە باز لە کار و بەرهەمەکانی بکەین ڕەنگە دوسێ بەرنامەی پێویست بێ بەڵام ئەمڕۆ ئێمە میوانداریمان کردو لە نێو بەرنمەکەمانە کە بۆمان ڕوون بکاتەوە و ئێمەش و بینەرانیش تێبگەێنێت کە پەروەردەیەکی دروست چۆنە چۆن بتوانین کاریگەریمان هەبێت لەسەر منداڵەکانمان بە شێوە باشەکە و بە شێوە دروستەکەی بۆی گفتوگۆی زیاتری لەگەڵا بکەین سا ناچینە لای مامۆسا ئەمین کام بەیانە لە ستۆدیۆ لەگەڵمانە مامۆسا زۆر زۆر بەخێر بێت و زۆر خۆشحاڵ سپاسانەکەم بۆ ئەم دەرفەتە هیوادارم چاوپێکردنەکەمان بێتە مایەی خێر و هێن بۆ بواری پەروەردە و فێرکردن و بۆ ئەو کەسانەی کەوا گوێیان لێمانە. ان شاء اللە باش مامۆستا ئێمە دایمە باس لەوە ئەکەین ئەڵین مناڵەکانمان با بتوانین بە شێوەیەکی باش و ڕێک پەروەردەیان بکەین بەڵام گلەیی ئەوەشەکەین ئەڵێن مەسەلەن لە مەکتەب بە شێوازێک مناڵ لەگەڵ مناڵا قسە ئەکرێ ئەم مناڵەیەتە دەرەوە لە ماڵەوە لە کۆڵانە پەروەردەیەکی تر وەرەگرێ کە پەروەردەی کۆمەڵگایە لە ماڵیشەوە بە نوعێکی ترە چۆن بتوانین ئەم هەموو کاریگەریانە لەسەر مناڵ لایەنە باشەکانی هەڵبژێرین و لایەنە خراپەکانی دەربێنین لێی؟ پرسیارێکی بەجێیە کۆمەڵێ لقی لێ ئەبێتەوە پرسیارەکە ئایا ئێمە ئەتوانین وەک خێزان بتوانین پەروەردەی مناڵ بکەین؟ ئایا لە کاتی کە لە دایک ئەبێ و هەتاکو ئەو کاتێک کەوا ئەچێتە دایەنگە و ئەچێتە باخچەی زاوایان و ئەچێتە قوتابخانە وردە وردە هەر قۆناغە بۆ خۆی کاریگەریی لەسەر پەروەردەکردنی مناڵ هەیە. ئێمە مناڵ ئەمانەتە بەدەستمانەوە. چۆن ئێمە ئەم مناڵە پەروەردە بکەین لە خێزانێکا کە هەر یەکەمان لە خێزانێکین و هەر یەکەمان باوکمان و دایکمان و خێزانەکانمان هەتاوەکو ئەگاتە سەروتر هەر یەکەیان بۆ خۆی دید و بۆچوونێکی تایبەتی هەیە بۆ پەروەردەکردنی مناڵەکان. بەڵام وەک گشتی ئێمە باسی بکەین خێزان بە تایبەتی دایک یەکەم قوتابخانەیە بۆ پەروەردەکردنی مناڵ خۆکۆشی دایک ئەوەیە کە ئێمە ئەبێ تەمەنا بکەین و دەست بە سنگمانەوە بگرین کە دایکێکی وامانەیە بە تایبەتی لە میلەتی ئێمە کە لە قۆناغی دەستپێکردنی مناڵا دایک لەگەڵمانایە هەتاکو ئەو کاتەی کەوا خوێندن تەواوەکەین. ئەرکی سەرەکی پەروەردەکردنی مناڵ لە هەموو لایەنەکانەوە ئەکەوێتە سەر توانا و سۆزی دایکایەتی کە ئێمە بەو سۆزە لە لەینەکانی کە لە نەتەوەکانی کە جیا ئەکرینەوە. بەڵام دواتر باوکیش هەمان ڕێچکە ئەبێ بگرێت. یەکێک لەو کێشانەی کەوا ئێمە هەمانە بۆ پەروەردەکردنی مناڵ ڕێککەوتنی دایک و باوکە لەسەر پەروەردەکردنی مناڵ. هەر یەکە بە لایەنێکا ئەم مناڵە نەبات. مامۆستا پەروەردەکردنی منداڵ وەکو کۆساش لە سەرەتادا ئاماژەی پێ و کە خێزان ڕۆڵی وەکو بەڕێزیشتان ئێستا ئاماژەتان پێدا بەڵام چەندین لایەن دەگرێتەوە بۆ نمونە دایک و باوک ئەزمموی پێشووی خۆیان هەندێک جار لەسەر پەروەردەکردنی منداڵەکەی خۆیان بەکاردێنن بۆ نمونە پێمان دەڵێن ئێمە لە ڕابردوودا ئاوا بووین بۆچی منداڵی ئێستەوانە ئێمە لە ڕابردوودا بەو شێوەیە بووین ئەی بۆچی تۆ بەم شێوێنیت ئایا ئەمە کاریگەریەکانی ئەرێنیە و یاخود نەرێنیە تا چەند گرنگە مناڵ لەگەڵ ئەزموونی پێشووی دایک و باوکا گەورە بکرێ یاخود لەگەڵ سەردەمدا گەورە بکرێ باشترە؟ ئەمە کێشەکە ئەمەیە. ئایا ئێمە ئەو دایک و باوکەی ئێمەی پەروەردە کرد کە بردینی بۆ قوتابخانە ئەم وەختە باخچەی ساوایان و دایەنگا نەبوو ئێمەیان ئەبرد بۆ قوتابخانە ئەیان ناین بە مامۆساکە پێی ئەوت مامۆسا گیان ئەم مناڵم بۆ هێناوی گۆشتەکەی بۆ تۆ ئێسقانەکەی بۆ من جا خەڵکانێک ئێستا ڕەخنە لە پێشینەمان ئەگرن ئەڵێن ئەمە کارێکی نابەجێیە بەڵام خۆ باوک و دایکی ئێمە خاوەنی ئەزمون و عقلێتێکی کۆمەڵایەتی و ژیری بوون ئەڵێ من ئەم مناڵم ناوێ هین بێ قەڵەو بێتەوە و گۆشت بگرێت من ئەمەوێ مناڵێکم بەیتێ کەرامەت و شەرەف و هۆش و بیری کوردایەتی گۆش کرابێت بۆ ئەوەی ببێتە کەسێکی بە ئاگا بۆ نیشتمان و گەلەکەی بەڵام بەداخەوە ئێستاکێ ئێمە لە باتی بەدیلی ئەمانە لای ئێمە دروست بووە بەدیلەکە ئەوەیە دایک و باوک ژینی ژیان، بژێوی ژیان وای کردووە هەر یەکە بۆ خۆی بەلایەکە ئەڕوا. باوکێ باوکێک بە عارەقی ناوچەوانی و لە ئیش ئەکا هەتا ئێوارە و مانووە، دایکیشی ئەگە ئەڕوات بۆ بۆ فەرمانگەیەک و بۆ دەوام و بۆ ئەمانە مەودا و توانا و بۆ ماوەی ئەوەی نییە وەک پێویست ئەم مناڵە گۆش بکات. لەبەر ئەوە جارێکی تر ئەمە ئەڕوا بۆ دایەنگە ئەچێ بۆ باخچە ئەم وردە وردە ئەم مناڵە ئەبێ بە چەند بەشێکەوە هزر و بیری ئەم مناڵە ئەبێ بەجۆ ئایا بە گوێی دایە دایە گیان بکە بە گوێی بابە بکە ئایا ئەمە ئەمە ڕاوەسێ هەداک و ئەچێتە دایەنگە و باخچەی ساوایان ئەمانە هەمویان قوتابخانەیەکن ئێمە پێویست بەوە ئەکات هەر یەکەیان بۆ خۆی بەرنامەیەکی کەواتە خاسی مامۆستا بنکەی. ئاستی ڕۆشنبیری دایک و باوک کاریگەری هەیە لەسەر منداڵ یاخود نا؟ ئێستا هەیەتی. وەکو تۆ ئاماژەت پێیا کە جاران دایک و باوک منداڵەکەی خۆی دەدایە دەست مامۆستاکەی بەڵام ئێستا دایک و باوکی ئێستا خەریکی دەوام و دایرەی خۆیانن ڕەنگە لە پێشوودا دایک و باوک با بڵێین دایکەکە لە ماڵەوە هیچ کارێکیشی نەبووبێ بەڵام تەربێتی منداڵەکەی هەندێک جار لەگەڵ ڕێزم زۆر جوانتر بووبێ لە تەربێتی منداڵی ئێستا کەواتە ئاستی ڕۆشنبیری ئەو دایکە یاخود خوێندەواریەکەی کاریگەری نیە لەسەر تەربێت و پەروەردەکردنی ئەو منداڵە؟ خوێندەواریەکە کاریگەری هەیە بۆ نمونە ئەگەر بڵێین مناڵێک لە بیرکاریە لە زمانی کوردیە لە ئەمانە هینە ئەو ئەتوانێ هاوکاری بکات بەڵام خۆ دەزانی مامۆستا شتێکە دایک و باوک شتێکن رێگای پەروەردەکردنی مناڵ لە خێزانا زۆر گەورەترە لەوەی کە یەتە ئەن چونکە ئەو گەڵاڵەی ئەم مناڵە ئازیزە ئەکات ئەیاتە دەست مامۆسا هەر لەوە کاتەوە کەوا لایلایەی بۆ ئەکا ئەیخاتە بێشکەکەوە دارە دارەی بۆ ئەکا لەگەڵ باوکیا پێی پێ ئەگرن تێگەی هەتاکو ئەگاتە ئەوەی کە زمانی ئەکرێتەوە هەمووی ئەمانە قۆناغن ئەبێ دایک و باوک بە شێوەیەکی ڕاست و دروست بەو قۆناغانە تێبپەڕێت گەرنا ئەو مناڵە ناتوانێ بە تەنیا مامۆستا بەو ئەرکە هەڵسێت لەبەر ئەوە جاران ئێمە بڵێین لە سەتای پەنجاکانی منا جۆرێک بوو دوایی کە دوای ساڵێک 25 ساڵێک بیتاقی مەدرسی دروست بوو ئەم وابزانم من دەورێک کژم ڕۆڵێکیشم هەبوو لە هینی ئەو هێنا دیراسەی مناڵەکە ئەکات ئەم مناڵە لە چ خێزانێکە باش مامۆستا بەڵێ باسی ئا ئەم بابەتەو کرد جا پرسیارێکی لێ بکەم و لە درێژەی بیت و باسی ئەوەی خۆش و جوابی پرسیارەکەی منیش بەڵێ جاران ئەم ئایپاد و ئەتەرنێت و شتە نەبوو مناڵ کە لە ماڵەوە بوو یا خەریکی خوێندنەکەی بوو یا چوە دەرەوە خەریکی یاری کوردەواری و ئەو یاریانەی کە لە سەردەمی مناڵیە ویترە مە خەت خەتێن و نازانم هەل بەڵام ئێستا مناڵەکە جاری وا هەیە. بەم ئایپادەوە چوار سەعات پێنج سەعات خەریکە و سێری ئەنواع ڤیدیۆ ئەکات تۆزێک کۆنترۆڵکردنیشی قورسە یعنی بەڕاستی تۆ جاری وایە میوانە هەیە ئاگاو لە مناڵەکە نیە یاخود خەریکی چێژ لێنانی لە شوێنێکی لە دەرەوەی ئەمەشی ئەیاتە بۆی مناڵەکە ژیر بێتەوە ئەمانە تا چەند کاریگەری خراپ لەسەر مناڵ دروستەکە لەسەر پەروەردەی مناڵ مامۆستا نەک هەر کاریگەری بەڵێ کۆمەڵگەیش گیری خواردۆ بە دەست ئەم سۆشیال میدیایەوە بە دەست ئەم ئامێرە بەڵام بۆ ئەوەی کە ئیزاکێ لە ناو پرسیارەکە باسی کۆمەڵێ شتر کرد کە ئێمە کەلتورێکی زۆر دەوڵەمەندمان هەیە ئێمە خەتخەتێنمان هەیە. جەنابیشت لە کتێبەکانتا زۆر ئاماژە بۆ یاوە وەکو گۆرانی و شعریش نووسیوتەتەوە. خەتخەتێنمان هەیە خەڵک وا ئەزان ئەڵێ بابە خۆمە دەوری بەرد نییە بابە خەتخەتێن کە دانراوە ئەو پێشینەکانی ئێمە وەسائلی ئیزاح نەبووە هۆی ڕوونکردنەوە نەبووە هاتوون ئەم خەتخەتێنەیان داناوە، چوارگۆشە، سێگۆشە، بازنە، ڕاستەهێڵ، ئەمانە گۆشەی کراوە، گۆشەی تیژ، ڕاستەهێڵ، ئەمانەیان دروست کردووە بۆ ئەوەی لەم رێگایەوە ئەم مناڵە فێری ئەم بابەتانە بکەن. ئەمە یەک. دووهەم هاتوون هەڵمەقۆیان داناوە. ئەم هەڵمەقۆیە ئێستا ئەڵێن کۆمەڵە هاتوون حەو بەرد بوو ئەم حەو بەردە کردویانە بە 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 شێکەوە ئەم دانەیە هەڵەگری شەش دانەی ئەمێنێتەوە ئەمە ئەیکە ئەبێ بە دوو پێنج دانەی ئەمێنێتەوە ئەم کۆمەڵەیە چوار دانەی لەم کۆمەڵەیە زیا بیرکاریەکی زۆر زۆر ڕەسەنە کە ئێستایش ئێمە نابێ پەراوێزی بخەین کێشەکەمان ئەوەیە کاکە یەعنی کێشەکە ئەوەیە ئێمە وا ئەزانین پێشینەکانمان نەزان بوون پێشینەکانمان عاقڵ بوون ئەو گۆرانی و وینانە کە ئەمە هەم بۆ هەلوکێنمان هەبوو ئەم هەلوکێنە بۆ ئەوە بوو کە ژمارە فێر ببێ بۆ ئەوە بۆ کە بتوانایەکیان هەبێ کامەیان زۆر زۆرتر ئەو هەلوکە ئەڕوات و ژمارەکە نەکات لەبەر ئەوە ئێمە ئەبێ بگەڕێینەوە بۆ کللتوری نەتەوایەتی ڕەسەنی خۆمان ئەم سۆشیال میدیایە وەکو جەنابێ ئاماژەی پێکرد منیش گرفتارم بەدەستەوە باشە. کە ئاوا قسە ئەکەم بەرامبەر بە بیسەران و بینەران هەمویان منیش تاوانبارم بەرامبەریان بۆ چونکە ئەم مناڵان کە ئەگری لە باتی ئەوەی دانە برسێتی ئەمە شوێنێکی ئێشێت ئەڕوا مۆبایلەکەی ئاتێ مۆبایلەکەی خۆتان نەزانن دنیایەکە دنیایەکە بە ئێمەمانان هەزم ناکرێ ئەمە یەکی مۆبایلێکیان هاتێ لە سوچێکەوە دانیشێ مامۆستا با باسی لایەنێکی تری گرنگ بکەین گرنگی بکەین کە ئەویش لایەنی ئابووری و کۆمەڵاتی تا چەند کاریگەریە لەسەر پەروەردەکردنی منداڵ من بۆ نمونە خێزانەیە خۆتەزانێ ئێستا بارودۆخەکە چۆنە موچە نییە بارودۆخی ژیان قورسە هەندێک لە خێزانەکان بەهۆی سەختی بارودۆخی دارایی و کۆمەڵایەتیانەوە منداڵەکانیان دەخەنە بەر ئیش هەم ڕەنگە لەبەر خراپی باری ئابووری بێت هەم ڕەنگە لەبەر ئەوە بێت پێی وابێت کە منداڵەکەی ڕەنگە لەم ڕێگەیەوە بتوانێت لە داهاتوودا پشت بە خۆی ببەسێت ئایا ئەمە کاریگەریەکانی ئەرێنیە یاخود نەرێنیە لەسەر ئەو منداڵە؟ لە ڕابردوودا منداڵ شان بە شانی باوکیان کۆسار ئیشیان کردووە کاریان کرد بەڵام منداڵێکی تەندروستیش بوون بەڵام بۆ ئێستا دەڵێن با ئیش بە منداڵەکان نەکرێت لەبەر ئەوەی ڕەنگە ئەمە کاریگەری نەرێنی هەبێ وەک لە ئەرێنی. کاتێک کە ئێمە من باوکم بە ڕەحمە بێ حەو مناڵی کوڕ و دوو کچی بەخێو کردووە نەخوێنەواریش بوو ئێمە وا لێ کردبوو کە ئێمە خۆمان خۆش بوێ خوامان خۆش بوێ نەتەوەکەمان خۆش بوێ کەس و کارمان خۆش بوێ هاتوچۆمان هەبێ نەریتی کۆمەڵایەتی فەرامۆش نەکەین باشە ئەو وەختە یەک کەس کاسپی ئەکرد ئیشی ئەکرد خێزانێکی بەخێو ئەکرد ئیسە پێنج پێنج کەسن چواریان ئیشەکات وڵینەکان بۆ نابرێ بەڕێوە. جاران ئێمە ژوورێکمانە بوو شش حەو مناڵی تیا بوو ژوورەکە ژوورێکی خۆ خۆڵ بوو سەر سەرەی دار بوو نیوەی دیرەک بوو نیوەی بەرد بوو نیوەی قوڕ بوو وەکو پاشا ئەژیاین بەڵام ئێستاکێ وامان لێهاتووە چاولێگەری هەر ئەبێ من وەکو تۆ وابم خانوەکەم سێقات بێ ژوورەکەم ئەوە هەبێ ئەشیاکانم ئەوە هەبێ مناڵەکەم ئەوەی لە بەرابێ مناڵەکەم ئاوا بێ جیاواز بێ لە مناڵی یەکێکی کە ئەچێ بۆ قوتابخانە خوێندنگایەکی ئەهلی بێ وەک لە حکومی کەواتە یەکێک لە کێشەکانی کە ئەجا قسەیە قسە ڕاکێشێ یەکێ لەو گرفتانی ئێمە ئەوەیە قوتابخانەی ئەهلیە ئێمە ئێستاکێ من یانزە ساڵ مامۆستای قوتابخانەی سوورکێو بووم کە کاتێ خانەنشین بووم هاتمە دەرەوە پێم عیب بوو لە لای مامۆزاگانە فرمێز بڕێژم هاتمە دەرەوە خۆتان نەزان مەکتەبی سورکێ ولا بەرتی مەڵکەنی دروست کراوە تۆ تۆزە تۆزی هەیە ماچم کرد ماچم کرد دیوارەکەم ماچ کرد و هینەکەم هێنا بە دەموچاوی خۆما تێگەی ئێستاش ئەو جوانی من هەمە هی ئەو میکاج و ئەو خۆڵەی تاقانی زورگەوە هەر نابم کەواتە ئێمە ئەبێ ئێستاکێ بگەڕێینەوە بۆ ئەو داتا و هزر و بیرانەی کە باو باپیرمان توانیان مناڵەکانیان وا گۆش بکەن سبەینێ ببن بە کەسێکی بە ئاگا بۆ خزمەتکردنی نیشتیمان و گەل و گەلەکەیان. باش مامۆستا با بێینە سەر بابەتی خوێندن لە قوتابخانە و مەکتەبەکانە لە ئێستەیە جەنابێ ینی تەجروبەیەکی چەندین ساڵت هەیە لەم بوارەیە سیستمی خوێندن چۆن ئەبینی ئێستا ئەمە چۆن کاریگەری هەیە لەسەر مناڵ ئایا ئەو سیستمە کۆنەی کە هەبوو ئەو خوێندنە کۆنەی کە هەبوو لەگەڵ ئێسەیە فەرقی هەیە جیاوازی هەیە وای کردووە مناڵی ئێستا زیاتر بیری کراوە بێت و زوو لە شتەکان تێبگا یان نە بەلای بە ڕێی جەنابت کاریگەریەکانی ئەونە باش نییە ینی لەسەر وا ئەزانم بەلا ڕێیە با باش جا بۆمان ڕوون بکەن ئەم مناڵە ئازیزە جاران ئەی خوێند بۆ ئەوەی خوێنەوار بێ ئێستا ئێمە مناڵ پێ ئەگەینین بۆ ئەوەی تەعین بێت ئەم دوانە لەگەڵ یەکە هاوتانین بە هیچ شێوەیەک ئەبێ ئێمە جاریچکە بگەڕینەوە بۆ ئەو کەلتورە جوانەی کە ئێمە بەهایەکی پڕ لە هزر و بیری نەتەوایەتیمان هەیە، مناڵ بخەینە قوتابخانە بۆ ئەوەی چاوکراوە بێ، بۆ ئەوەی لە کۆمەڵگا تێبگا، بۆ ئەوەی بتوانێ بە لاڕێیان نەڕوا، بەڵام ئێستاکێ خوێندن وای لێ هاتووە بڵێن گڵی دوور دەرمانە، ئەوەی لە هەندەرانەوە هات کڵاو مشکەکەی زرم گەورە بوو ئیتر ئەمە هەمزاغایە نە ئێمە نەتەوەیەکین هەموو شتێکمان پێ فێر ئەکرێ بەڵام ئێمە چاولێگەری وای لێ هاگەتووە کە ئێمە زۆر کەس مناڵەکەی موسیلەکەی دایکی ئێفرۆشێ ئایخاتە مەکتەبێکی کەوە بەڵام قوتابخانەکەی مامۆستا ئەمین لەوێیە ڕۆحی دەرەچێ بەسەریانەوە ئەڵێ ما مناڵەکەم فێری زمانی ئینگلیزی بێ باوکی باوکم ئەمە فێری زمانی کوردی نەبووە. مادەم باسی زمانت کرد با باسێک لە بڵاوکراوەکان و ڕاگەاندنەکان بکەین کاریگەریان چیە لەسەر پەروەردەکردنی منداڵ بەڕێزت کۆمەڵێک نامیلکە شتی جوانت لەگەڵ خۆت هێناوە هەر بە کورتیش بێ بۆمان باس کەی بزانین ئەو بابەتانە چین و باسێکمان لە ڕۆڵی ئەو ڕاگەیاندکراوانە و ئەوانەی کە بڵاو دەکرێتەوە ڕۆژانە تا چەند گرنگ بە فلسەردا بڕوات بۆ پەروەردەکردنی منداڵ؟ زۆر جوانە ئێمە من وەک خۆم و هاوڕێکانیشم زۆرن کتێبەکانی من زیاتر زیندووکردنەوەی کەلتوری نەتەوەییە بۆ ئینجا زانستەکەش بە دوایا یەت، جاران ئێمە شێشتە قولێمان هەبوو، ماڵە باجێنەمان هەبوو، کفتەی سابونکەرانمان هەبوو. بەڵام ئێستاکێ ئێمە ئایپادەکەی کاکەوتی هەیە ئەتواتە ڕاتە دەرەوە لە باتی چەرخ و فەلەکەکەی زمانی زوو خەریکی پۆبجی خەریکی کۆمەڵێ شتە کە لەگەڵ بیر و هەست و هزری ئەم کاتە و ئەو کاتەی ئێمەشا ناگونجێ. مامۆستا بۆ زیادکردنی قسەکانی بەڕێزیشت ئەمە جگە لەوەی کە دەچێتە دەرەوە کاریگەری هاوڕێکانیش هەیە لەسەر منداڵەکان. ئێمە تەبعەن ئێمە مناڵ زۆر دەرک بە شتەکە. باوەڕ بکەن مناڵی وا هەیە کە ئەڕواتە دینەوە من زۆر جار مناڵەکان تەعەن لە کۆمەڵێ خێزانەوە ئاهات بۆ ین بۆ قوتابخانە لەوێ حانوتی قوتابخانە هەبوو عانەکەی پێ نەبوو دوو فلسەکەی پێ نەبوو پێنج فلسەکەی پێ نەبوو بە شتێ بکڕێ مامۆسا عاقڵ و ژیرەکانمان ئەیو هەسە هاوکارگیان با بچین بە یەکەوە مەسکت بخۆین شتێک بخۆین ئەی پارەم پێ نییە ئەوە نییە پارەی پارەمان پارەی مەکتەبەیە بۆ یەکەوەچین ئەڕۆی مەسکەتەکەی لەتەکرد نوقڵەکەیان لەتێکی ئاب ئەو بۆ ئەوەی ئەوەیش بەشێکە لە جگەری مامۆستاکە لەتەکەی خۆی هەڵئەگەر ئاوا پەروەردەی مناڵەکەی ئەگەر هەست بەوە نەکا ئەمە کەم و کوڕی هەیە بەڵام بەداخەوە ئێستاکێ ئێمە ئیتر ئەبێ لە پڕێ بین بە کوڕێک ئەمەش بۆ ئێمە ئەم بەرنمەیە زۆر زۆر هاڵێ ئەم هەویرە ئاو زۆرێکی بە دانیشینەوە بەرنمەی تر و میوانداری جەنابە بکەینەوە کە بێتەوە زیاتر ئەم ڕێنمایانەمان بکەیت و ئەم زانیاریانەمان پێبیت زۆر زۆر سپاس بۆم بەیانە کە ماندوومان کردی مامۆسا ئەمین سەپان پەروەردەکار کە ئەم بەیانە لە ستۆدیۆ لەگەڵمانا بوو زۆر زۆر سپاس بۆ زانیاریەکان و بۆ ڕێنماییەکان منیش سپاسی ئێوەکەم وەکو تۆ ئەڵێ ئەم ئەوە زۆر زۆر هەڵەگرێ بەڵام ئینشاءڵا لە ئینشاءڵا بەرنامەی ترمان ئەو وەختە کۆمەڵێ بابەتیش ئەتیاڵکێشەکەین بۆ باس و خوازەکەمان ئینشاءڵا دەسەکانە خۆش بە مامۆسا گیان بەردەوام بینە چینە.